دیاره ئەو راپۆرتەیە ئەمە ئامادەمان کردبوو خاڵەکانمان چڕ کردەوە کەم و کورتیەکان زۆر بوو وە کێشە و گرفتی کە سوکاری ئەنفال کراوان و شەهیدان زۆر بوو لەو ناوچانە بەڵام ئێمە ئەوەی کە جەختمان کردەوە لەسەری ئەو حەفتە خاڵە بوو لە راپۆرتەکەیە و ئەو پێنج خاڵەش کە ئاراستەی کەوک و ڕاستپاردەیەک بدرێ بە حکومەتی عێراقی بۆ جێبەجێکردنی کێشە و گرفت زۆر بوو لەوێ بەتایبەتی لە قەزای چەمچەماڵ ئاو نەبوونی ئاو ئەو کێشەی سەرەکیان بووە کارەبا بۆ زۆر لە گوندەکان کارەبانە بووە ڕێگاوبانەکان زۆر خراپن و دوای ئەوەش ئەوەی کە پێویستی بۆ کە سوکاری ئەنفالە ئەوەی کە لەسەر ئاستی جیهاندا ناساندنی کەیسی ئەنفال و بە جینۆساید ناساندنی ئەمانە هەمووی خاڵی گرنگ بوون و ئەوەی کە سەوارەت بە عێراق بوو داوای لێبوردنی حکومەتی عێراقی و ئەو بەڵگەنامە و دۆکومێنتانەی کە لای حکومەتی عێراقا ڕاستی بینێرێتەوە بۆ حکومەتی هەرێمی کوردستان و جێبەجێکردنی ماددە دەستوریەکان بڕیارەکانی دادگای باڵای تاوانەکانی عێراق ئەمانە هەمووی خاڵە گرنگەکان بوون و دواتر ئەوەی لە خزمەتگوزاریەکان بوو لە گەرمیان ئەوانیش پێویستی زۆریان هەیە هەر لە ڕووی کارەباوە لە ڕووی ڕێگاوبانەوە هەموومانە زانی ڕێگای کەلار دەربەندی خان و ڕێگای کەلار کفری ئەمە هەمووی کێشەی سەرەکیە و ئەو پرۆژانەی کە وەستاون لە ناوچەکە پرۆژەی دروستکردنی پردەکانە دروستکردنی خەستەخانەکانە لە هەردوو شوێنەکە لە چەمچەماڵیش و لە ئیداریی گەرمیانیش